لە ڕێز بۆیەوە بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵە بەرمەتی ئەوڕێنیا هاوکارم لە خزمەتێوەی عزیز داین بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی سەرلەبەیانی ئەمڕۆی چوارشەمە سەرەتا سەردێڕی گرنگترین هەواڵەکان چالاکی تەبلیغی ژنانی سنە بە بۆنەی یەکی مەی ڕۆژی جیهانی کرێکار بەیانیەی کانونی سنفی فەرهەنگیانی بیجار بۆ پشتیوانی لە تومات ساڵحی کۆبوونەوەی خانە نشینکراوان لە ئاهواز و دەستبەسەربوونی دووکەس مانگرتنی بەندکراوانی سیاسی لە چەند زیندانی ئێران دەستبەسەرکردنی معەلیمێک لە خۆڕەماوە و بێبەشکردنی تومات ساڵحی لە پەیوەندی تەلەفۆنی درێژەی هەواڵەکان چالاکی تەبلیغی ژنانی سنە بە بۆنەی یەکی مەی ڕۆژی جیهانی کرێکار بەپێی هەواڵی گەیشتوو ڕۆژی سێشەممە یانزەی گوڵان کۆمەڵێک لە ژنانی تێکۆشەری شاری سنە بە بۆنەی یەکی مەی ڕۆژی جیهانی چینی کرێکار تراکتیان بڵاو کردەوە بەپێی وێنانەی بەدەستمان گەیشتووە ژنانی چالاکوانی شاری سنە بە بڵاوکردنەوەی شیرینی کارت پۆستاڵ گوڵ و خۆراک لە نێو کرێکارانی چەند گەڕەکیە و شارە ڕۆژی جیهانی کرێکاریان لە هەموو کرێکارانی کوردستان و ئێران پیرۆزبایی کرد بەیانیەی کانونی سنفی فەرهەنگیانی بیجار بۆ پشتیوانی لە تومات ساڵحی کانونی سنفی فەرهەنگیانی بیجار ڕۆژی شەممە هەشتی گوڵان 1403 هەتاوی لە بەیاننامەیەکدا سەپاندنی سزای ئیعدام بەسەر تومات ساڵحی هونەرمەندی دژبەری کۆماری ئیسلامی بە توندی شەرمەزار کرد و خوازیاری هەڵوەشاندنەوەی ئەو حکومە نامرۆڤانە بوو لەو بەیاننامەیەدا کە بە ناوی سۆهراب کوشتن بەسە بڵاوکراوەتەوە هاتووە کە بە باوەڕی کانونی سنفی فەرهەنگیانی بیجار ئەو ڕووداوانە بە ئەنقەست یان لەڕووی نەزانیەوە وەکو ئاواری مەرگ وایە کە هەر ماوە و جارێک بە ناخۆشی بەسەر خەڵکی ئەو وڵاتەدا دەڕوخێت حوکمی ئیعدامی توماج لەگەڵ بڕیاری دیوانی باڵای وڵات و یاسای بنەڕەتیدا نایەتەوە و بە پێشەوانەی هەموو بنەماکانی مافی مرۆڤە و تەنیا بەپێی ڕقوکینە دەرکراوە کانونی سنفی فەرهەنگیانی بیجار وێڕای ئیدانەکردنی ئەو سزایە خوازیاری هەڵوەشاندنەوەی حوکمی ئیعدام و ئازادی بێ شەرت و مەرجی ئەو هونەرمەندە جەماوەریە بوو ئەزیەت و ئازاری وەحشیانەی نیکا شاکەرەمی پێشکوشتنی بەپێی راپۆرتی بی بی سی جیهانی نیکا شاکەرەمی مێرمنداڵی تەمەن 16 ساڵ کە لە سەردەمی شۆڕشی ژینا داگیانی بەخت کردبوو بەر لە کوشتنی لەلایەن هێزەکانی ڕژیمەوە بە شێوەیەکی وەحشیانە ئازار و ئەشکەنجە دراوە بی بی سی ڕایگەیاند کە راپۆرتێکی زۆر نهێنی دەستکەوتووە کە پەیوەندی بە دۆسیەی نیکا شاکەرەمی و ناوی بکوژ و تاوانبارانەوە هەیە بەپێی ئەو راپۆرتە ئارەش کەڵهۆڕ سادق مەنجەزی و بێهرۆز سادقی ئەندامی تیمی ڕەفاندنی نیکا شاکەرەمی بە سەرۆکایەتی مورتەزا جەلیل بوون بەهۆی بەرگری زۆری نیکا لە کاتی ڕەفاندنیدا گرتوخانەی کاتی قبوڵی نەکردووە و لە کاتی گواستنەوەی بۆ زیندانی ئەڤین ڕووبەڕووی دەستدرێژی وەحشیانەی هێزە سەرکوتگەرەکان بووەتەوە و بەهۆی زەربەی باتۆم بە سەریدا کوژراوە وا دواتر بە فەرمانی سەروان محەممەد زەمانی لە شەقامی یادگار ئیمامی تاران تەرمەکەی فڕێدراوە جێگای ئاماژەیە کە ڕژیم و پشکێنەری پزیشکی لە چەند راپۆرتێکدا باسیان لەوە کردووە کە هۆکاری گیان لە دەستدانی نیکا شاکەرەمی هەڵدان لە بینایەکەوە بووە لە سێدارەدانی بەندکراوێکی کورد لە زیندانی ئەردەبیل بەیانی سێشەممە یانزەی گوڵان حوکمی ئیعدامی بەندکراوێکی کورد خەڵکی سەلماس بە ناوی فەرامەرز مورادی تەمەن 32 ساڵ لە زیندانی ئەردەبیل جێبەجێکراوە فەرامەرز مورادی 4 ساڵ لەوەبەر بە تۆمەتی پەیوەندیدار بە ماددەی هۆشبەر دەستبەسەر و دواتر لەلایەن دەستگای قەزای ڕژیمەوە بە ئیعدام مەحکوم کرا شایانی باسا کە ڕۆژی ڕابردوش دەبەندکراوی دیکە لە زیندانەکانی کەرەج مەشهد قائن بیرجەند بەندەر عەباس ئیسفەهان و شیراز بە تۆمەتی پەیوەندیدار بە ماددەی هۆشبەر ئیعدام کرابوون
برینداربوونی دوو کۆڵبەر لە سنوورەکانی بانە و نەوسوود. ڕۆژی دووشەممە دەیگوڵانی 1403 هەتاوی دوو کۆڵبەر بە ناوەکانی نیمە ئەڵماسی خەڵکی سەلاسی باوەجانی و میلاد کە پاشناوی نادیارە تەمەن 19 ساڵ و خەڵکی ناوچەی ئاڵۆتی بانە بە تەقەی هێزەکانی ڕژیم بە سەختی بریندار بوون. بە پێی راپۆرتی کۆڵبەر نیوز لە 48 کاتژمێری ڕابردوودا لانیکەم 14 کۆڵبەر و دوو مێر منداڵی تەمەن 16 ساڵ لە ناوچە سنووریەکانی نەوسوود بانە و مەریوان بە تەقەی هێزەکانی ڕژیم بریندار بوون و دوو کۆڵبەری دیکەش دەست بەسەرکراون. شایانی باساکە و کۆڵبەرانە بە فیشەکی ساچمەی و کلاشینکۆف پێکراون و باری تەندروستی دوو کەسیان ناجێگیر. کۆبوونەوەی خانەنشینکراوان لە ئەهواز و دەست بەسەربوونی دوو کەس. ڕۆژی سێشەممە 11 گوڵان خانەنشینکراوانی تامینی ئیجتماعی ئەهواز بە مەبەستی گەیشتن با خواستەکانیان لەبەردەم ئۆستانداری کۆبوونەوە، بەڵام دوو کەسیان لەلایەن هێزانیەتیەکانەوە دەست بەسەرکراون. کۆبوونەوەی کرێکاران لە ڕۆژی جیهانی کرێکار بە پێی ئەسڵی 27 یاسای بنەڕەتی وڵات یاساییە، بەڵام ناوەندامنیەتیەکانی ڕژیم بە پێی یاسا هەڵسوکەوت ناکەن و ڕۆژی سێشەممە هێرشیان کردۆتە سەر کۆبوونەوەی خانەنشینکراوانی تامینی ئیجتماعی و کشوەری لە ئەهواز و دوو کەسیان بە ناوەکانی نوچیان و کامڕەوە دەست بەسەر کردووە. سێزدەهەمین ڕۆژی کۆبوونەوەی کرێکارانی کاغەزی پارس لە شوش. ڕۆژی سێشەممە 11 گوڵان کرێکارانی شاغەڵ لە کارخانەی کاغەزسازی پارس بۆ سێزدەهەمین ڕۆژی بەردەوام لە ناڕەزایەتی بە جێبەجێنەکردنی داخوازیەکانیان درێژەیان بە مانگرتندا. لە ڕۆژانی ڕابردوودا بەڕێوەبەرانی کارخانەی کاغەزسازی پارس بەڵێنی گەڕانەوەی 100 کرێکاری دەرکراویە و ناوەندەیان بۆ سەرکاردا بوو، بەڵام کرێکارانی بێکارکراو هێشتا بێلە تەکلیف ماونەتەوە و ماوەی چەند ڕۆژە هاوڕێی لەگەڵ هاوکارەکانیان لەبەردەم فەرمانداری شوش مانیان گرتووە. کرێکارانی ناڕازی خوازیاری گەڕانەوەی هاوکارەکانیان بۆ سەرکار، زیادکردنی ئاستی حەقدەست و مەزایا، هاوسانسازی حەقدەست و بەکردەوە دەرهاتنی گەڵاڵەی ڕیزبەندی پیشەکان، تەزمینی ئەمنیەتی پیشەیی، دابینکردنی بیمەی دەرمانی کارامە و ئیمکاناتی ڕفاهی بوون. مانگرتنی بەندکراوانی سیاسی لە چەند زیندانی ئێران. ڕۆژی سێشەممە 11 گوڵان بەندکراوانی سیاسی لە بەندەکانی 4، 6 و 8 ژنانی زیندانی ئەڤین، قزل حەساری کەرەج، ناوەندی کەرەج، خۆڕەماوە، خۆی، نەغەدا، سەقز و مەشهەد بۆ جارێکی دیکە دەش بە سزای ئیعدام مانیان لە خواردن گرت. بە وتەی بەندکراوانی مانگرتوو، هەر 6 سەعات بەندکراوێک لە یەکێک لە زیندانەکانی ئێران لە سێدارە دەدرێت. بەندکراوان لە بەیاننامەیەکدا ڕوو لە ناوەندەکانی مافی مرۆڤ ڕایانگەیاند کە هەر 6 سەعات مرۆڤێک دەکوژن. چۆن دەتوانن ئاوا بێدەنگ بن؟ 44 بەندکراو لە ڕێزی ئیعدامدان و حوکمی ئیعدام بەسەر تۆماس ساڵحیدا سەپاوە، بەڵام ئێوە هەر بێدەنگن. بەندکراوانی سیاسی، ویژدانی وشیاری کۆمەلگان و دەنگی هەموو بەندکراوانی ئیعدامی و بنەماڵەکانیانن. ئێوەش هەنگاوێک هەڵگرن تاکو کۆماری ئیسلامی لە ژێر گوشاری کۆمەلگای نێودەوڵەتی ناچار بێت سزای ئیعدام بە تەواوی هەڵوەشێنێتەوە. درێژەی دروشم نووسین بۆ پشتیوانی لە تۆمات ساڵحی لە چەند شاری ئێران. ڕۆژی سێشەممە 11 گوڵان ئازادی خوازان لە چەند شاری ئێران دیوارەکانیان بە دروشمی دژە حکوومەت نەخشاند و خوازیاری ئازادی بێ شەرت و مەرجی تۆمات ساڵحی بوون. بە پێی ئەو ڤیدیۆ و وێنانەی بەدەستمان گەیشتووە، ئازادی خوازان لە شارەکانی تەورێز، ئیسفەهان، تاران و مەشهەد بە بڵاوکردنی تراکت و نووسینی دروشم لەسەر دیوارەکان سەپاندنی سزای ئیعدامیان بەسەر تۆمات ساڵحی بە تووندی شەرمەزار کرد و خوازیاری هەڵوەشاندنەوەی سزای ئیعدامی هەموو بەندکراوانی سیاسی بوون. دەست بەسەرکردنی معالیمێک لە خۆڕەماوە. ئەمیر ئیسماعیلی، ڕۆژنامەوان و ئەندامی کانونی سنفی فەرەنگیانی لۆڕەستان، پاش سکاڵای زانکۆی فەرەنگیانی وەستانە دەست بەسەر و ڕەوانەی زیندان کرا. شۆڕای هەواهەنگی ڕێکخراوە سنفیەکانی فەرهەنگیانی ئێران
وی رای ایدانی دست بسرکنی امیر اسماعیلی رای گیاند که او چالاک سنفیا تنیا ببیانوی رخ نگرتن لبر پرسانی زانکوی فرهنگیانو بارو دوخی خراپی سیستمی پرورده دست بسرو روانه زندانی خورماواک راوه. شانی باسا که امیر اسماعیلی برای بری مال پری فرهنگی و میدیایی لکنا لپارزگای لورستان. بیاری کردنی خوندکاری که دیگه لا خوندن. محمد حسین موسوی حبیبی خوندکاری بواری کارناسی کمال ناسی لازان کوی علامه تبا تبایی با پی بریاری شورای پیدا چونوی زانکو با ماوی یک ترمی دیکا لدری جدان با پروسه خویندن بیبش کراو. با پی راپورتی شورای سنفی خویندکارانی ایران محمد حسین موسوی حبیبی با بی بلگی سلمینرو تنیا لسر سکالای حراسد با تومتی ساز کرنی کشا با زانکو لدری جدان با خویندن بیبش کراو. و دوائن هوال ما سبارت با بیبش کردنی تومات صالحی لپیوندی تلفونی. با پی راپورتی نواندکانی ما فی مروف تومات صالحی هنرمندی محکوم به اعدام لزندان اصفهان. لروجی شمه هشتی گلانوا لما فی پیوندی تلفونی لگل بنا مالکی بیبش کراو. با اوتی امیر رئیسیان پارزری تومات صالحی بر پرسانی زندان اصفهان و هنرمندان لما فکانی دست را گشتن با کتیب خانه و سالونی ورزشی هر وها پیوندی تلفونی لگل بنا مالکی بیبش کردو. بر پرسانی زندان هر وها هرشان لبند کراوانی دیکا کردو که نابید لگل و بند کراو دا قصب کن. حال سوکوتی نامروانی بر پرسانی زندان اصفهان لحالک دایا که هشتا کردانو جیهان یکن لاز سپاندن سزای اعدام بسر توماج دریجه هیو روژه سیشما ایرانیان لچند ولاتی جهان دش با کمار اسلامی خو پیشندانیان کرد. بینرانی خوشویز گشتی اوالکان تم پیشکش کرد. تا تیکی خوش با همولیت.